هاوڕێیان دوای ئەوەی لە زاراوی دیت تێگەیشتین، ئەمڕۆ باسی چیەکەین؟ باسی دیدەکانەکەین. دیدەکان ئێمە تەعا دوانزە لیدمان هەیە، دوانزە لیدمان هەیە. شەش لەو لیدانە بە شێوەیەکی ستونین و شەشیانش بە شێوەیەکی ئاسۆیی دەڕواننە دڵ. هەنی بە شێوەیەکی ستونی بەم شێوەیە بڵێ ئێمە گەر دڵ بێت، با بڵێن ئەمە لەگەر دڵی ئینسانەکە بێت، شەشیان بەم شێوەیە دەڕوانن توێ کە ئەم بە شێوەیەکی ستونیە کادانی لەسەرەوە بخوارەوە. شەشیانی بە شێوەیەکی ئاسۆیی بەم شێوەیە، هەنی گەر ئەمە دڵ بێت بەم شێوەیە لێڕوانن، شەشیانش بەم شێوەیە، ئەمە شێوە ستونیەکە، ئەوە شێوە ئاسۆیی. باش، ئێستا باسی ئەو لیدانە دەکەین کە بە شێوەیەکی ستونی دەڕواننە دڵ. تەمان ئەو لیدانە شەکرێن بە دووباشەوە. بای پۆلەرمان هەیە لەگەڵ یونی پۆلەر. بای پۆلەر سێ دانەمان هەیە، سێ دانە لید هەن دەڕواننە دڵ بە شێوەیەکی ستونی، وە سێ دانەشیان دەڕواننە دڵ بە شێوەیەکی ستونی، بەڵام ئەمان یونی پۆلەر لێم لیدەکان پێوتێ. باش، ئێستا دڕۆین ئێستا چی یەکەم جار باسی بای پۆلەر دیدەکانەکەین. تەمان ئەوانەی کە لە دەست و قاس دەبەسترێن، باڵێن لە لیمبەکان دەبەسترێن، ڤێرتیکاڵ پلەینن بە شێوەیەکی، ئەگەر ئێستا بۆ نەبڵێن مەگەر زەلانێک بێت. باشە، ئەمە گەر دڵی بێ، ئەو لیدانەی کە بە شێوەیەکی ڤێرتیکاڵ، بە شێوەیەکی ڤێرتیکاڵی دەڕواننە دڵ، لەسەرەوە بخوارەوە یان لە خوارەوە بۆ سەرەوە، واتە بەم شێوەیە، بڵێ بەم ئاراستەیە، بەم ئاراستەیە لێرەوە یان لێرە، ئەمە ڤێرتیکاڵ پلەینی پێوتێ. باشە، بەڵام ئەوانەی کە بە شێوەیەکی ئاسۆیی دەبن، ئەوە بەم شێوەیە دەڕواننە دڵ. ئەگەر ئەمە دڵ بێت، ئەمە گەر دڵ بێت، ئەوان بەو شێوەیە، ئەوەی هۆریزۆنتاڵ پلەینەکان، ئەوان چێسلی دەکەن بەم شێوەیە دەڕواننە دڵ. باشە، ئێمە باسی چیەکەن؟ باسی ڤێرتیکاڵ پلەینەکان، ئەوانەی کە بە شێوەیەکی سونی دەڕواننە دڵ. چین ئەو لیدانە؟ ئەو لیدانە ئەوانن کە لە لیمبەکان بەستراون، لە دەست و لە قاچ. چەند لیدن؟ شەش لید. چەندێکیان بای پۆلەر و چەندێکیان یونی پۆلەر؟ سێیانیان بای پۆلەر و سێیانیان یونی پۆلەر. ئێمە بۆ ئەوی بەتەواوی تێبگەین لە مەسەلەکە، ئەبێ بڕۆین باسی بای پۆلەر بکەین، وشەی بای پۆلەر. مەبەستمان چی لە بای پۆلەر؟ دواتر ئەچینە سەر چی یونی پۆلەر، یعنی لە ڤێرتیکاڵ پلەینەکە، ئەو لیدانی کە بە شێوەیەکی ڤێرتیکاڵی دەڕواننە هات و تەسووری هاتەکەن لەسەرەوە بخوارە یان لە خوارە بۆ سەرەوە دەڕواننە هات، تەسووری ئەو بەشانەی لە خوارەوە یان لەسەرەوە باڵین تەسووری هاتەکەن، تەسووری دڵەکەن، ئەیکێنە دوو بەشەوە. بای پۆلەر لم دیدەکان لەگەڵ یونی پۆلەر لم دیدەکان. بای پۆلەر لم دیدەکان یەک و دوو سێ دەگرێتەوە. یونی پۆلەر لم دیدەکان ئەی ڤی ئار و ئەی ڤی ئێف و ئەی ڤی ئەڵ دەگرێتەوە. دواتر بە تەفاسیل باتێکن، بەس ئێستا دەڕۆین لەسەر چی بای پۆلەر لم دیدەکان، کە لیدی یەک و لیدی دوو لیدی سێیە. باش، با مەرەقی لابین. تا وێنی ئەمە تەعا ئەڕۆین باسی چیەکەین؟ بای یانی دوو، پۆلەر یانی جەمستەر، لیم یانی پەل، پەل قاچوو دەستەکاتە. لیدەکان لیدەبڕی کۆە. باش، بای پۆلەر، بای پۆلەر لیمپ لیدس، دوو جەمسەری، دوو جەمسەری کارەبایی. ئەو لیدانی کە دوو جەمسەری کارەباییان هەیە. مەبەستمان چی لەو لیدانی کە دوو جەمسەری کارەباییان هەیە؟ خۆی هەموو لیدێک، هەموو ڤانۆمیتەرێکە ئەلکترۆنەکانی هەیە، ئەوەی جەمسەری کارەبای هەیە. مەفروزە دوو جەمسەری هەبێ، موجەب و سالب. بای پۆلەر واتە جەمسەری موجەب و جەمسەری سالبی هەیە ئەو لیدە. ئەو لیدە سەرکتێکمان دروستەکرد، جەمسەری موجەب و جەمسەری سالبی ئەو کارپێوتری بای پۆلەر. ئەی یونی پۆلەر چیە؟ یونی پۆلەر بە ناوەکەی وە کرا یونی، یعنی یەک جەمسەری هەیە، واتە بەس جەمسەری موجەبی هەیە، بەڵام لە ئەسڵە جەمسەری سالبیش هەیە. ئەو دوای باسی بکەین، بەڵام هیم ئۆستای سەباسی بای پۆلەر لیم لیدەکان بکەین. بۆی باسی بای پۆلەر لیم لیدەکان بکەین، ئەبێت لێرە ڕاستنێک کێشین دووبارە، مەگەر زەلامێک بێت. ئاشە،
ئەم شێوەیە بە مەگە دەستی بێت مشقاچی دڵی شیر کێشین بەوە لێرە باش طبعاً لدلا بس ما كنت بينش تور معناه لكاتي دي بولا داشن دي بولا داشن كنت بينش تور دوسا بو أتري على دي بولا داشن توري كي دوسا كنت بينتركولا دي بولا داشن سيا توري دوسا كنت بينتركولا ري بولا داشن توري كي دوسا كنت بو خوي هر يكو أراستي تعبتي خوي هبو نار غوريت هم شوابو ها بو أنا أتري على دي بولا داشن بام أراستا بو بينتركولا دي بولا داشن سيا دانا بو سيا بتما كي بو سترو داشو برولاي سترو برولاي راست و جواري سکۆڵەکە دیواری ڤێنتیکلەکە خۆی چوان بوو بۆ خوارەوە بە شێوەیەکی بەرەولای چەپ چونکە زۆربەی ماسولکەکەی ئەم منتیقەی دەگرێتەوە چونکە ئێرە زۆر زۆر ئاوسائینە گەورەی ماسولکەکانی بتەون چونکە خوێن بۆ زۆربەی بەشەکانی جەستە پاڵ دەنێ بە دڵەوە بۆیە پێویستەکە زۆر ئەستوبی بەڵام ئێرە تەنها پاڵی بەخوێنەوەنە یان بڵێ سکۆڵی ڕاست تەنها پاڵ بەخوێنە نابێت کە بەستیەکە نزیکە سوڕێکی بچووکە سوڕی بچووکی خوێنە بۆیە زۆر زۆر پێویستی و ماسوکەی زۆر نیە بەڵام ئێرە زۆر ئەستوورە بۆیە لە کاتی کارەبایەکەشە کارەبایەکی زۆر زۆر ڕیکۆرد دەکات لە جیهازی ئیسیجیەکە بۆیە ئەم تەوەرەیە ئەم تەوەرەی کە لە کاتی تەزۆگە بە کارەبای دیواری دڵاتی پەڵە بێدا بڵێن ئەو تەوەرەیە تەمعەن ئەوە ڕاستەوڕاست نابێت بڵێ لە بینی هەردوو وڵەکەیا بێت توزیک برولای چپ اچه چون که ایر زور از توتر بود او هم شوید دماغ کرد سوان او شویش نو بزرگم او داره چو تقریبا او باشه اما زیادتر ما وکو نمونی اگوار اگرین با دیاری کبنی زور بهش تکان یعنی یا تقریبا یک دانی یعنی ورگی هم تزو گوری اگوار اگرین زیادتر او گانیت اتیال دیپولای داشتیم ڤێنتیکلۆری پۆلارایزاسیۆن هەتا زیادتر وەرناگرین هەر تەنها ئەم تەوەریان وەکو نمونەی گۆرە گرین بەس بۆ ئەوەی لە مەسەلەکە تێبگەین ئەنگینا خۆی هەموو تەزوەکان ڕیکۆر دەکات ئەگەر بە تەواوەتی لە یەک سایکڵە باسی کەین باش ئەگەر باسی بایپۆلەر لیمبلیدەکان بکەین ئێمە وتمان بایپۆلەر ئەبێت چی بێت بە دووجەم سەری کارەبایت هەبێت لیمبلیدس یعنی چی یعنی ئەم لیدە لە لیمب بەستراوە لیمب یعنی چی یعنی پەلەکان پەلی شتیمان هەیە دەستمان هەیە و خاستمان هەیە دوو پەلی سەرەوە و پەلی خوارەوە ئێ ئەگەر باسی بایپۆلەر لیمب طبعا چەندانەن یەک فارێزە دوو فارێزە سێ بەم شێوەیان بایپۆلەر لیمبی ژمارەیەک تەوەرە موجەبەکەی لەکوێ دەبەستێ تەوەرە سالبەکەی لەکوێ دەبەستێ تەماشا کەن لێرە بایپۆلەر لیمبی ژمارە یەک تەوەری سالبی لەکوێیە لێرە لە دەستی ڕاستدایە مگر سوری تەوەری سالب نا ئیلکترۆدی سالب ئیلکترۆد جەم سەرەکار سالبەکەی لێرەیە موجەبەکەی لەکوێ دانرەیە موجەبەکەی لە دەستی ڕاستدایە دەستی چەپ باشە واتە ئەما کاتە چی ئەم سرکتە سرکتی لیدی ژمارە یەکە باشە ئیلکترۆدەکان ئیلکترۆدی لیدی ژمارە یەک چۆن چۆنی بەسراوە سالبەکەی لێرە و موجەبەکەی لێرە بۆیە پێوتری ئەمە لیدی ژمارە چەند یەک ئەمە لیدی ژمارە یەک باشە لیدی ژمارە دوو چۆنە لیدی ژمارە دوو لیدی ژمارە دوو لێرەیە ئەمە لیدی ژمارە دوو چەک باشە
هم چونه همیش به همان شیوه سالبکی لیره جبکی لکیه جبکی لقاچی شب دایه اما پیوتری چی؟ لیدی جماره دو لیدی جماره سه سال وکیل کیه؟ سال وکیل تستی شب دایه ایم جبکی؟ جبکی شی لقاچی شب دایه عملی دیج مرا سه تفرکتی لی دیج مرا سه سوری باش یه استایم اوت مالی سه باش یه سرکیتا که هیا پاتیر نی هیا یعنی پیکچری نکه کلا سر اسی جگه ایر دی پیوید لگل یک شتی ترش تور توری لی داکا بوی توری لی داکان چاکین بابا قلم شینگه بوی تیکل نبه توری ام لیده بم شوه دوید توری لیدی جماره یک لسال بوا بو مجابکه ام هیل خیالیه براستی یعنی هیل ایکی خیالی راست پیسا پیسا بم شوه دیگه اینه باشر لیدی جماره دو اوه دوید سرسر توزه در درچو بلان کشمان نبید لیدی جماره سه بم شوه دوید باشا اما سرکتا که سرکتی لیدی جماره سه اما اکسسی لیدی جماره سه توریج لیدی جماره سه اما سرکتی لیدی جماره یک امش توری لیدی جماره یک امش سرکتی لیدی جماره دو امش توری لیدی جماره دو وطمان با پیچ اساسی الان ام لیده اوشته یعنی اما لیدی جماره دو یعنی لیدی جماره سی با پی اساسی الکترو دگن دانان الکترو دگن بونو منا لیدی جماره یک پی ناسته که چی الان او لیده که سرکتی یک بست راو سرکتی گلوانو میتر یک بست راو بشیو یک که الکترو دی سالب لدستی راست و الکترو دی مجب لدستی چپ يعني اگر الكتروني سال لدست غاز دانا الكتروني مجاب لدستي چب داد دان بيوتي اتي ليدي جمارة يك واتا استا امن يم بالفالو متريرا بيه هنا ام سال بهلا شون خوبي بس مجابك بيانا ويرا بي بجن ليدي جمارة تان يك يعني امن يم مجاب هل در بيخ هنا ايرا جمارة ابي بل ليدي جمارة يك كواتا اساسي لي لسر تيا لسر توركي يدي توركي شون دوسا بيد لسر اساسي داناني الكترو دادا لسال بو مجاب درشت بحش يوم ايوان دا تيگشت بيتن اما انا پیانو تی بایپ ولر لیم لیدس بو چی پیوتی بایپ ولر لیم لیدس چون کا هر یکیا هر یک لی دکان ما لی دکان سرکتی کا ل انجام دانان الکترودیکی سالب ل شین ل گل دانان الکترودیکی مجاب کا جاوازی پستان د پیوی ل نیوان ام شونو او شونو ده یعنی ایر پستانه کی ایرش پستانه کی جاوازی کی چند لیر دی خونه تا کت خون دیوا لانجامي او جوازي فساني كلا دوشني جوازوا وات اير جمستري كارباي لير جمستري كارباي هي كم جبل لير لير سالبا ام جوازي فساني كلا انجامي لانجامي دو بولر ولا لانجامي دو الكترود ولا انجامي دو جمستري ويا بويا ام ليدانا بيان دكتور باي بولا لمديدس بوتي بيوتي لمديدس چون كلا لا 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 لمبكان بسراون لم يعني فل فل دست و قاز زکات ای لیدش من زنی من لیدش چیه بوچی پیو تری بای پولر چون که هر یکیان جمسری سالب و جمسری منجا بیانه اوت من بای یعنی دو پولر یعنی جمسر واتا دو جمسر واتا لید دو جمسر کان لید دو جمسر کان من بس من لوی اکا جمسری سالب و جمسری منجا بی خویانه اون دو واضح تا استان باش